آیا فرژنی پێویستە هەبێت بۆ ئێستا هەرێمی کوردستان؟ بە تەئکیدی ئێمە کە باس لە فرژنیەکەین من وەکو خۆم وەکو ڕێی ڕێزانی شێخ لێر نەخێر فرژنی دیاردەیەکی زۆر ناعەدالەتیە بە تایبەتی بۆ ژنان لە بەرەوەی کاتێکە ئێمە باس لە عەدالەت و باس لە یەکسانی یەکەین ژن و پیا وەکو یەک ئەبێ لە مافەکانیان و لە ئیلتیزامەکانیانە یەکسان بن بەڵام کە کاتێک تۆ ببینی پیاوێک بەجارێ چوار ژن ببینێ و بهێنێ و بە حەقی خۆشی بزانێ کە چوار ژن استیغلال کا لە ناو ماڵێکا بۆ خۆی باشەیانی جەناب دەتەوێت ئەوە بڵێ حەقی خۆی نییە؟ نەخێر نەکەرا خۆی نییە هەر عەدالەتیشیت یان ئێمە بە عەدالەت چونکە ئەگەر ئێمە باس لە ئەو ئاەتە بکەین کە لە قورئانی پیرۆزدا هاتۆ باس لە فرژنیەکە کە زۆربەی پیاوەکانیش کە پیاوەکانیش هەمووی شانازی پێوەکەین ئەبێمە واقع ئەبزانین لە دوای پێغەمبەر محەممەد سەڵ الله عەلەیهی وەسەلەم هیچ کەسێکی تر لەم کەونەیان ئایتوانی و عەدالەت بکا لە نێوان ژنەکانیە هیچ کەسێکی تریش دووبارە نابێتەوە لەبەرەوەی ئێمە هەمووەزانین ئەو کەسێکی زۆر بە عەدالەت بووە و بە عەدالەتی شتوانی وێتی ڕفتار بوو مامەڵە بکە لەبەرەوە هیچ ئەبدێکی تر ناتوانێت ئەو کۆو بێ لەبەرەوە ئەو پیاوانی کە لەم دنیاە ئەڵێن لە دوای ئێو ئەڵێن ئێمە توانین عەدالەت بەکاربێنین ناتوانن لەبەرەوە بە هیچ شێوەیەک ئەمە ناتوانین هیچ پیاوێکی ئەم ئاسران بێتەوە سەرەوەی کە بڵێ وەڵام من ئەتوانم ئەو بڕگەی قورئان ئەو ئاەتە جێبەجێ بکەم.